عزیزان خوشویستان بخیر بن زۆر زۆر بەخێر بن زۆر زۆر خۆشحاڵم کە تەشریفتان هێناوە لە خزمەت و دانی چوار ساڵەوە پێش لە هەشتی هەشتی 2016 ماڵی یۆگای هەناسەمان دامەزراند. بەرحاڵ چوار ساڵە لە خزمەت و دانی و هیوادارم هەروە بە پشتیوانی ئێوە و بە دڵگەرمی ئێوە هەروە بەردەوام بین. ئەم چەند ساڵەی لە دوور و نزیکەوە خەڵکانێکی زۆر ئازیزێکی زۆر پەیوەندی هەبوو دەگەڵ ئێرە و ئێرە لە خزمەتی دابوو و کەم تا زۆر ئەوەی کە ئێرە لە دەستی هات پێ درێغی نەکردووە. یۆگا زانستە، یۆگا هونەرە و زانست و هونەرێکی زۆر عیلمی و بابڵم عەمەلێ بۆ ئەوەی ئێمە خۆمان بناسین، پێگەی حەقیقی خۆمان، مەعنای واقعی خۆمان دەرک بکەین و بەدەستی بێنینەوە لە ژیاندا. ئێستا لە سەر زەوی و نەکەر ئێستا هەر لە کۆنەوە کەم تا زۆرم حاڵەتە هەبووە، بە تایبەتی ئێستا هەژارێکی مەعنەوی زۆر قوڵ هەیە، هەژارێکی مەعنەوی زۆر فراوان هەیە و ئەم هەژارێ مەعنەوێ، ئەم هەژارێ ڕوحانێ زەمینەیەکی لەباری دروست کردو بۆ وزە خراپەکان، بۆ نیەتە خراپەکان و بۆ حەز و ئارزۆ شەرخوازەکان و ئەوەی کە ئێستا ئەمە دەیبینین لەسەر زەوی ڕوودەدا هەمووی لەسەر ئەساسی ئەم زەمینەیە کە لە تەکتەکی ئینسانەکاندا هەیە و زەمینەکەش بریتە لە هەژاری ڕوحانی و هەژاری مەعنەوی. یۆگا هەژاری مەعنەوی دروست ناکە، بەڵام ئەو مەعنەویەتە گەردوونیە و ئیلاهی کە ئینسانەکان هەیانە بۆ کەسەکەی ئاشکرا دەکات و ئەو پەردە و ئەو دیوارە زێهنی و عەقڵیانەی کە تا ئێستێ ڕێگر بوون ناهێڵن ئێمە پێی بە وجودی حەقیقی خۆمان بەرین، پێی بە مەعنای حەقیقی خۆمان بەرین، ئەوانە لادەباوە یارمەتیمان دەدا ئێمە وەسڵ بینەوە بەو. ئەگەر ئێمە دەمان هەوێ لە دنیا گۆڕانکاری ڕیشەیی و دروست و حەقیقی ڕووبدا، دەبێ واز لە یەکتری بێنین، چاو لەسەر یەکتری هەڵگرین بهێنینەوە سەر خۆمان، دەبێ خەریکی خۆمان بین. ئەگەر ئێمە بەتاک لە هەژاری ئاگایی و مەعنەوی و ڕوحانی دابین، کاریگەریمان لەسەر فراوانکردنەوەی ئەم هەژارە دەبێت لەسەر ئاستی دنیا و بەپێچەوانە ئەگەر کار لەسەر خۆمان بکەین، ئاگایی خۆمان پەرە پێ بدەین، گەشە بە ئاگایی خۆمان بدەین و بە دەوڵەمەندێکی مەعنەوی کە مافی حەقیقی خۆمانەوە خۆمان لەو پێک هاتوین بگەین، ئەوە بە هەمان شێوە کاریگەریمان لەسەر کۆی ژیانی بەشەری دەبێت لەسەر زەوی. هەر یەک لە ئێوە کە یۆگا دەکات بۆ هەموو بەشەریەت یۆگا دەکات، هەر یەک لە ئێوە کە پەرە بە ئاگایی خۆی دەدا بۆ هەموو ژیان پەرە بە ئاگایی خۆی دەدا لەسەر زەوی. هەر ئەوە نییە بۆ شەخصی خۆی بێ، دوای ئەوە بۆ خۆت تێبینی دەکەی کە بۆ دار و بەردا، بۆ جیاوگۆڵ و دار و درەختەکانیشە، بۆ حەیوانەکانیشە و بۆ ئینسانەکانیشە و بۆ هەموو گۆیزەوە و حەتا بۆ ئاسمانەکانیشە. یعنی هەر یەک لە ئێمە کە ئێستێ یەک تاچین و زاهیرەن بەڕواڵەت و تێگەێنراوین یا خۆمان پێمان وایە هیچ هێزێکمان نییە، بێدەسەڵاتین لەسەر ئەم گۆیزەوێ و هیچ لە دەستی ئێمە نایە، ئەم بارودۆخە بە ئێمە ناگۆڕدرێ، بەڵام ڕێک بەرعەکس
وقت جيما كان لسر قوريني خوما عندكين كان لسر فرفيداني آقاي خوما عندكين كان لسر ريكرت نوي خوما عندكين لهمو رويا كوا أو كاد هيزي راس تقيني إما دردك تونك أو كار كدن لسر شخصي خوما وقتاك كاري جاي لسر همو دنيا دادني أوي كيستا إما ليرا بيارمتي إيوة دمان هوي بيكين دمان هوي پري پي بدين اوه يكا تاك بتاكي انسانا كان هول بدين بو غوريني خومان ودلنيا بن لرغي غوريني خومان وبره بره دنيا دا غورين اوه يكا استي همو كاس لشرايا دا قل واقعي موجود و ام واقعي موجود روش لقل روش خراب ترده به هلا يكا هلا كجويك إنسان كان با إيغوة شر دقال يكتري دكن همو إنسان كان يا بابلم أم شريك هيا بناوي هر بهايك ودكري وبدجي هر خرابيك ودكري شر إيغو كان يوغا واما ليدكا كإيما تاك كان هر يكسل لاي خويا اگر نشتواني بمطلقي ايغوي خوي بصريتوا كوتا اندازي چي زور بو عموميت بو بغشتي بو انسان كان محالة بلان دتوانين لاني كم ايغوي خو من كنترول بكين ولا هند مجالي بينا دين لهند مجال دا در كوي و كاري خراب كا و بير كرنا وكاني قصة كرنا كاني وكردار كاني جيان تيك بدالا دورو بری کسا کولا سرزوی یو گاواما لیدکا که ایما ام علما ام هنرا ام زانستا که بریتیه لا کنترول کردنی ایگوی خومن بریتیه لا سرینوی بریتیه لا ناصینی خومن بریتیه لا پرپیدانی معنیمیتی خومن او من بوم سو گردکا و لیر بدواوا اگر تا استه نمازانی و دبی بیزانین بیر کردنوی ایما درکو تیگیشتنی ایما کاریگری لسر دورترین شون دادنی لم جیانه ده یعنی اگه تو پیدوایا هیس تأثیری چینی لسر خلکانی تر ریک با پیچوانه لجورکی خود دانش توی بیردکی تو بلام او بیر کرنوی تو ارتعاشه لره فریکوینسه شپوله و دروه و کاریگری دادنی جیانی هر یک لئیما برهمی بیر کرنو کان مانه و جیانی گشتی برهمی بیرکرنوی تاکه کان تاکه کان بشار کردن لگل یکتری گروپ کان بشار کردن لگل یکتری حکومت کان بشار کردن لگل یکتری بردوخ که خراب تردکن اوی که لسر ایما یا اوی که ایما هر کس بو خوی وقت تاک بگارته و برو خوی بگاره در کوتی گشتنو آگاهی که آزاد بگه لیک رگشی خوب بگه و پر به معنیتی خوب ده ولو رگای و کاریگری لسر گشکردنی معنیتی جهانی دادنین و قرآن کاری که مثلا بون مناجریت مالیر و تاج به تاج دست ببکین لسی با تسل با 50 سالیتر کوالیتی جان و کوالیتی جانی تاج کانو بشریت بگشتی قرآن کاری که زور زور بنرتی تیاد درست ده به امر ویستمن برحال برم بارد وخی که استا هیا نمان ویست وکو سالان کوره چی گوره بکین زور زور با برنامه وکو پار و پیرار و اوانا یادی بکین و هر ویست من دانشنه چی خومالی دوستانه با خومان درست بکین امرو لدور یک کود بین و با یک و جولان دیو موسیقی خوش دگرین او عزیزانه دن جان خوشه خوان اشکراب کنم لپیاوان هم لخانمان بین پیش و خوان تاقی کنم اینجا هیوادارم لو بتوا لسر یوگا هر بردوان بند چلی را چلی هر شونه چی تر و همو من به یک و حول بدین همو من به یک و حول بدین او موضوعه لکردستان پرپی بدین
و گلیره پری پی بدین کاریگری لسر ناوچکو بقره خوی کاریگری لسر زیانی جدادنی زرشتر زور زور بخیراتن تندکم زور زور بخیر بین.